یانەی زێڕەوانی پاڵەوانی دووەرزی ڕابردوو لە دەرەوەی یاریگای خۆی سەرکەوتنی بەسەر برایەتیدا تۆمار کرد بە گۆڵێکی بێوەڵام و بە سوودوەرگرتنیش لە نەبوونی یاریانەی نەورۆز هاتە پێشنگی خولەکە. ئەمەش لە یارەکانی هەفتەی حەوتەمی خولی نایابی کوردستان. یانەی زێڕەوانی بە سەرکەوتنی بەسەر برایەتی میوانداری بۆ یەکەم جار لە مۆرزە چووە پێشەنگی خولەکە. لە یاریەکانی هەفتەی حەوتەمی خولی یانە نایابەکانی کوردستان لە یاریگای خۆی یانەی برایەتی میوانداری زێڕەوانی پاڵەوانی دوو وەرزی ڕابردوو کرد. لە سەرەتای یاریەکەوە لەگەڵ یەکەم فیکەی نابژیوان یاریەکە بە بەهێزی دەستی پێکردو. هەردوویانە هێرشەکانیان ئاڵوگۆڕ دەکردو. مەترسیان لەسەر گۆڵی یەکتر دروست کردبوو، بەڵام لە یانەی برایەتی گۆڵکاری خولی کوردستان عەبدولقادر تەها لە ئاستی خۆیدا نەبوو، نەیدەتوانی سوود لە دەرفەتەکان وەربگرێت. لە بەرامبەردا یانەی زێڕەوانی لە خولەکی 29 لێدانێکی سزای بۆ ئەژمار کراو، هونەر ئەحمەد بە سەرکەوتوویی جێبەجێی کردو. گۆڵی یەکەمی بە یانەی زێڕەوانی میوان تۆمار کردو. گێمی یەکەمیش بەم ئەنجامە بەکۆتاها. لە گەمی دووەمی یاریەکە برایەتی تەواو کۆنتڕۆڵی تۆپی کردو. زێڕەوانیش تاکە هێرشێکی نەبوو، بەڵام پتەوی هێڵی بەرگری و ئازبەرزی گۆڵپارێزی زێڕەوانی و ئاسخراپی هێرشبەرانی برایەتی وای کرد هیچ گۆڵێک لەم گێمە تۆمار نەکرێت و یاریەکە بە هەمان ئەنجامی گێمی یەکەم بە گۆڵێکی بێوەڵام لە بەرژۆندی زێڕەوانی پاڵەوان بەکۆتا بێت. یاریەکەی ئەمڕۆ زۆر لۆمە گرنگ بوو، چکە هەفتەی داهاتوو ئەمە ئیسرعات دەکەین بەڕاستی، چکە لەگەڵ یانەی بروس کەیتمان، بەڵام یانەی بروسی دابەزیوە. ئەمڕۆ ئاستێکی زۆر زۆر باش پێشەش ما کرد یاریزانەکانمان، بەڵام لە هەڵەیەکی بەرگری بوو، یانی لێدانیش دامان لەسەر جیرا و گۆڵیان کردو. بەڕاستی ئەمڕۆ یاریزانەکانمان بەڕاستی هانی موفق بوون، بەڵام هێرشبەرەکانمان وەکو ئاستی زارانی یاریەکانی دیدا نەبوو. ئینشاڵە لە یاریەکانی داهاتوو پشت بە خوای گەورە موفق دەبین. دەدیتیان سوپاسی خوات کن گەورکە تەوفیق دامەم سیان سنوختەشیانە برایەتیش یانت باش باشە. دەختەکە مازن سەرما بوو کوا بەچەندە مەثەلەن یانە پەڵەوانی وەرزی چووی بوو ئەبرکەم شەم چنە سەدارێ و سنوختە دەست خۆ ببین یا مهم ئەوە یا مهم ئەبژمەتە مستەوەی مەبرکە گەلەگە باش مەگە لە گۆڵشاو دەولی بەرزەگرن یانە برایەتیش یانت باشە جی بەسەرن دراز بمەتە بەس بوو ئەک بوو کامل کوام شوان فەریقا خۆ درست کەین بوانە برایەتی مەلعبە خۆ گەل کەریگیای بەم ئەنجامەش بەهۆی ئەوەی نەورۆز لەم هەفتەیە یاری نەبوو، زێڕەوانی بە 15 خاڵ بە پێشی کەوتەوە و هاتە پێشەنگی خولەکە. برایەتیش بە 9 خاڵ لە پلەی ششەم مایەوە. سێ محەممەد کەناڵی ئاسمانی پێم هەولێر.